بچ زۆرینەیەک ئەم سەردەستەی سەرۆکایەتی دانراون بچ زۆرینەیەک کە زۆرینەی ڕهای دێنجی ئەندامانی پەرلەمانە بە هەمان زۆرینەش لەناو هۆڵی پەرلەمان دەتوانن سەحبی سیقیان لێ بکەن و ڕاستە لە پێڕەوی ناوخۆ ئەمە بە ڕوونی باس نەکراوە بەڵام مادام بە زۆرینە دانراون بە هەمان زۆرینەش دەتوانن ئەگەر خۆیان استقالەیان نەدا بە هەمان زۆرینە دەتوانن سەحبی سیقیان لێ بکەنەوە دەستەیەکی سەرۆکایەتی نوێی پەرلەمان ئەو زۆرینە هەیە ئەجە زۆرینەی ئمە پێویستمان بەچیە بە نیسابی قانونیە بۆ ئینعقادی جەلسە بۆ گرێدانی جەلسە ئەو زۆرینەیە کامەیە کە پێویستە بۆ ئەوی کۆبوونەوەیکی پەرلەمان دروست ببی 56 ئەندامە لە کۆی 111 واتە نیوە زائیدیەکی ئەندامانی پەرلەمان ئەگەر ئەو زۆرینەیە دروست بوو ئێستا ئەو کات دەتوانی باس لە قبولکردنی ئیستقالە بکەیت چونکە قبولکردنی ئیستقالەش ئەگەر دەستەی سەرۆکایەتی ئیستقالەش پێشکێشکە دەبێت لە هۆڵی پەرلەمان زۆرینەی ئامادەبووان پەسەندی بکەن واتە لە هەموو حاڵەتەکان بۆ ئەوەی معالەجەی وەزعی سەرۆکایەتی پەرلەمان بکەین پێویستمان بگرێت.